بەخێرهاتی خوێندکاری ژیر بۆ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 19. لە لاپەڕە 19ی ئەو کتێبە گەیشتمە ڕیزیەتی کردارەکان پەیرەو بکە بۆ دۆزینەوەی بەهای بڕی 2 کۆ 6 جاران 3 توان 2 کەم 4. واتە هەمیشە پشتت بە بژمێر مەبەستە، بە خۆشت بزانە، بە خۆشم دەبی بزانم کامە کردار پێش کامە کردار ئەنجام دەدەم. بێگومان یەکەم شت کرداری هێزەکان توان، دوای ئەو جاران لێکدان، دوای ئەو کۆ، لە دوای هەمویان ئەوجا کرداری لێ دەرکردن. با بچم بزانم ئەو بژمێرەی من بەکاری دەینم لێرە، من بەکاری دەینم ئەو ئیشانە دەکایان نا. ئەو بژمێرە بژمێری مۆبایل کە ئەپلیکەیشنە، دەنووسم 3 توان 2 جاران 6 کەم 4 یان کەم 4 نەبوو، کۆ 2 کەم 4، کۆ 2 کەم 4، 52. کۆ 2 کەم 4، 52. ئەوە دروست بوو. ئێستا دەچم بژمێرە چی؟ بژمێرە چی ئۆنلاین تاقی دەکەمەوە. لێرە ئەو بژمێرە کە نووسیتم calculator online، بزانم ئەوەش هەمان شت چم هەبوو. یەکەم شت 3 توان 2، لێرە ئەوە توانە دووەکەش دەنووسم، ئەوە توان 2 جاران 6 کۆ 2 کەم 4 یەکسانە بە. زۆر باشە، ئەوەش 52. بێگومان خوێندکاری ژیر ئەگەر ژمارەکانت بەو هێمایانە بنووسی زۆر زۆر ئاسانترە لە کاتی بەکارهێنانی بژمێر، ئەوجا چ بژمێری دیجیتاڵی بی، چ بژمێری ئامێری بی، چ بژمێری ئەپلیکەیشن بی. بەڕای من بە تایبەتی لە بەکارهێنانی کەوانە، چونکە کەوانەی کوردی بەوەی دەست پێ دەکە کەوانەی بەڕاستیش دەبی ئەو کەوانەیە بی، دەنا دەبیتە هەڵە. بەداخەوە ئاوایە. باشە، گەڕێمە لای لاپەڕەکەم. لێرە شتەکی نوێ هاتە پێش، ئەویش ناوی کلیلی بە بیر هاتنەوە، memory keys. Key کلیل، وەک دەزانن وەکو یەکە کوردی و ئینگلیزی. بەکار بهێنە بۆ دۆزینەوەی بڕی 9 توان 2، 9 توان 2 کۆ 6 دابەش 2 جارانی 4، جارانی 4. باشە، لێرە دەمانەوێ فێر بین کو ژمارەک بە بیر خۆمان دەینینەوە، یان بە بیر بژمێر دەینینەوە، یان کو ژمارەک هەڵدەگرین، پاشەکەفتی دەکەین. لێرە دەیانەوێ 9 توان 2 هەڵبگرن، لە جێیەکی داینێن، پاشان بیهیننەوە. چ دەکا؟ دەنووسی 9 توان 2، واتە دوگمەی 9 توان 2 دادەگرین، یەکەم جار 9، ئەوەش دوگمەی توان، ئەوجا 2، enter یەکسانە بە، لە memory دایدەنێین، دەنووسن enter. بزانم وایە؟ ئەمەش دەتوانین وا بکەین. پاشان خوێندکاری ژیر بژمێرە نوێیەکان ئەو. ئەو کلیلەیان وابزانم نییە memory. بژمێرە کەونەکان سادەکان زیاتر ئەو کلیلەیان هەیە. لێرە ئەمن هیچ memory نابینمەوە گە تەماشاکەین، بەڵام لە کەونەکان هەیە. با بچم بزانم لێرە هیچ memory یەکی دەبینمەوە. وابزانم دیتیتم ئەوەتا ئەو م پیتی م ئەوە memory یە. ئێستا دەمەوێ نۆ جاران نۆ هەڵبگرم، پاشەکەفتی کەم. دەنووسم نۆ جاران نۆ یەکسانە بە 81. ئەو 81ەی دەچم لێرانە دادەنێم. کە لێرەم دانا ئەو دوگمەی تەنشت مەکە MR ئەو زەردە، واتە ژمارەک هەیە لە بیرگە لە memory. ئەوجە پاشان ئەو ژمارەی ڕەش دەکەمەوە، کردارەکانی خۆم ئەنجام دەدەم. زانە چم هەیە، چم هەبوو؟ شەشم هەبوو، دابەشی دووم دەکرد، جارانی چارم دەکرد، یەکسان دەبوو بە 12. ئێستا دەمەوێت ئەو 12ەی کۆ بکەمەوە لەگەڵ ئەو ژمارەیەی لە memory هەڵم گرتبوو، دەبی بیهینمەوە بێ ئەوەی بینووسم. چ دەکەم؟ ئەو دوگمە زەردەی لێرە دادەگرم، ئەوە هاتەوە. ئەو جێستا یەکسانە بە درستی کرد، تێگەیشت، دەکاتە 93. لێرە تەمەشاکەین، کردیە شەش دابەش دوو جاران چار کۆم لە memory یەکەی هینامانەوە بەو جۆرەی مئر لەوێ هینامانەوە. ئێستا گرنگیش ئەوەیە خوێندکاری ژیر کە ژمارەکان زوو زوو کە ئیشت پێ نەما لە memory بسڕیەوە، واتە ئەوە دای بگری ئەوەی تەنیشتی ببورن ئەو MC MC دامانگرت، memory یەکە دەسڕێتەوە. لێرەش لە شاشە دەیسڕینەوە. ئێستا ئەگەر دەست دابگرم بەسەر MR هیچ نییە، زەرد نابی، چونکە هیچ memory یەک هیچ ژمارەیەک هەڵ نەگیراوە. بگەڕێمەوە چێندەر، بگەڕێمەوە لای لاپەڕەکەم. بژمێر بەکاربهێنە بۆ دۆزینەوەی بەهای هەر بڕێک. 12 کۆ هەشت جاران چار توان دوو. دەچینە لای ئەو بژمێرە، 12 12 کۆ هەشت هەشت جاران جاران چار چار توان دوو، دەکاتە یەکسانە بە 140. تەواو، ئەویش 140 بوو، ئەوەش 140. ئەو جارەی نۆ کۆ کەوانە شەش کەم دوو کەوانە جاران پێنج، هەمووی ئەوەی دەستڕمەوە. ئێستا دەبی زۆر زۆر ئاگامان لێبی کەوانە هەیە، کەوانە ئەگەر هەبوو کێشەیە. نۆ کۆ ئەو کەوانەی دەبی یەکەم جار دابگرم، زۆر گرنگەوە. ئەوجە شەش کەم دوو، ئەوجە ئەو کەوانەیە پاشان جارانی پێنجی دەکەم، یەکسانە بە 29. بزانم وە بوو 29. لەبەر چ؟ با بزانین ئەگە کەوانەکەی دیم داگرت چ ڕوو دەدا. بزانە هەڵە دەبی. نۆ کۆ کەوانە شەش کەم دوو، ئەوجە کەوانە جارانی پێنج دەکاتە 25. هەڵە بوو، چونکە کەوانەکەم بە هەڵە کەوانەی کوردی نابی، کەوانەی ئەو کەوانانە، چونکە کوردی لە ڕاستەوە دەنووسرێ لۆ چەپ نابیت، دەبی لە چەپ بنووسین بۆ ڕاست. لەبەر هەندێ دەبی زۆر زۆر ئاگادار بی و ژمارەکانت بە شێوەی هێمای وەکو ئەو هێمای بژمێرەکان دروست بکەی. چ ماوە؟ ماوە تەنیا 18 دابەش. بزانیم ئەوەی کو دروست دەکەین. ئەوەی با بەو جۆرەی دروست بکەم. لێرانە کەوانە نییە بەداخەوە ناتوانم، بەڵام دەتوانم بگەڕێمەوە بۆیرە دروست بکەم. لێرە کەوانە هەیە 18، ئەوەش 18، 18 دابەش دابەش کەوانە کەوانە شەش. یان ئەوەم دروست کرد؟ نا دروستم نەکرد. شەش کەم چار کەوانە کۆ پێنج یەکسانە بە 14. 18 دابەش کەوانە شەش کەم چوار کۆ پێنج. بزانم وا بوو چاردەیە، چاردەیە. واتە ئەو جۆرە نووسینەی هەمیشە بکە نووسینی بژمێر، واتە هێمایەکان بگۆڕین. وابزانم ئێستا تەواو بووین لەو لاپەڕەیە کە باسی بژمێر بوو. بژمێر جۆرا و جۆرە، بە ڕەنگە بە سەدان بژمێر هەبی نازانم، بەڵام ئەوانەی کە لە ئۆنلاین بژمێر کە لە ئینتەرنێت هەنە هەتا ڕادەیەک بژمێری زیرەکن، دەتوانی بەکاریان بینی. زۆربەی زۆریان بێ بەرابەرە کە ئەوەش ئیشەکی باشە، بەڵام ڕەنگە لە کاتی تاقیکردنەوە پێویستیت بە بژمێری ئامێری هەبی. لەبەر هەندێ زۆر زۆر باشە خۆت ڕابینی لەسەر هەندێک بژمێر کە زۆر زۆر ساکار نەبن، بەڵام زۆریش قورس و زەحمەت نەبی هەتا بتوانی بە ئاسانترین شێوە بەکاریان بێنی. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەی داهاتوو هەر بژی.